ڕۆژەی کەسێ دێشتم من بەتەنیا مامەوە بیرمەچی یادگاری بوو وەرامووی دامەوە لەو ڕۆژەوە لێم بڕا خەندە بە قاقامەوە باسی عاشقت دەرێنم لە نامیلکە و خامەوە ناومت خستە سەرزاری ژنۆ منداڵ بەعامەوە لەو دڵامدا بەجێ دێش دەرد و ئێش بەزامەوە خەو و خواردم بوو بەخەم بەڕەنگووە بەتامەوە منعی خۆت کردم گوڵم بە تیل و بەنامەوە لەو ڕۆژەوە ماڵم بۆم مەیخانەوە بەجامەوە نە دنیام ناخۆش ماوە نەگرینگە بەلامەوە بە پارە و ماڵی دنیا دڵخۆش بم بەکامەوە کە ئازار چۆتە خوێن و دڵی پڕ لە جەفامەوە لەگەڵ دڵم خەم دەخۆین بەسەرەوە بەغامەوە تەمەنم ڕۆی تا ئێستا لە ژیانم حەسامەوە زاکیرم پڕ بوو لە خەم بە میمۆری و ڕامەوە تاڵ بوو تاڵ کرا ژیانم بەدەست چەند نەفامەوە وشک بوو باخی دڵم بە گوڵ و نەمامەوە هەزار جەلیان کەواندم تا جارێ ئێستامەوە هەڵدەستم بە ئاواتی گرتنی دوو شەمامەوە تیریان لە برینم دەدات چاک نەبووم دەکولامەوە هیچ بارانێک نیوێندەی خەیاڵم تەڕم ناکە هیچ خەیاڵێک نیو هێندەی دووریەکت پیرم ناکە هیچ گڕێک وەک خیانەت لە ژنیەک سیرم ناکە هیچ نیگایەک وەک چاوت شێت تو ئەسیرم ناکە هیچ ڕقێک وەک ڕقی تۆ ڕیسوە فەقیرم ناکە لایلایە هیچ کەسێکی لە گریان شیرم ناکە سزن و کۆتی هیچ شوێنێ بە بێت سەغیرم ناکە زینەی هیچ کچێکی تر خەوی حەسیرم ناکە بۆیەوە ئازوم قەفەت تەسیری لە ژین ناکە بۆیەوە ئازیم قەفەت تەسیری ژینم ناکە بۆیە لە باسی ئەشم هیچ کەس تەفسیرم ناکە ژیان بە هیچ شێوەیەک شیر و خەبیرم ناکە مەگەر تەنها دووریە کە یارم بیرم ناکە هیچ عاشقێکە ڕاست بێ وەک تۆ لە بیرم ناکە هەر کەسێک بەڕەوشت بێ وا لە مەسیرم ناکە